فەرمی عن عبد اللە بن عباس رضی اللە عنهما قال قال رسول اللە صلی اللە علیە وسلم لمعاذ بن جبل حين بعثه إلى يمن إنك ستأتي قوما أهل كتاب فإذا جئتهم فادعهم إلى أن يشهدوا أن الله أن لا إله إلا الله وأن محمد رسول الله فإنهم أطاعوك بذلك فأخبرهم أن الله قد فرض عليهم خمس صلوات في كل يوم وليلة فهم فإنهم أطاعوك لذلك بذلك أطاعوا لك بذلك فأخبرهم أن الله قد فرض عليهم صدقة تؤخذ من أغنيائهم فترد على فقرائهم فإن هم أطاعوك فإن هم أطاعوا لك بذلك فإياكم وكرائم أموالهم فإياك وكرائم أموالهم واتق دعوة المظلوم فإنه ليس بينها وبين الله حجاب. فەرموودەکەم ئەخوێنم لێرە چوومە سەر لەفزەکەی بوخاری ئەمیش لەفزی بوخاری و مسلمی هێناوە. ئەفەرمێ رسول اللە صلی اللە علیە وسلم معاذی کوڕی جەبەلی نارد بۆ یەمەن فەرمووی تۆ ئەچی بۆ لای قەومێک کە چین؟ دینیان هەبووە پێشتر ئەهلی کیتابن یەعنی یا یەهودین یا نەسرانین. با یەکەم شت کە تۆ بانگیانەکەی بۆ لای چی بێ شەهادەتی ان لا اله الا اللە و ان محمد رسول اللە بێ ئەگەر لەوەیان گوێڕایەڵیان کردی و بە قسەیان کردی و تەوحیدیان قبوڵ کرد ئەوەختە پێیان بڵێ ئێوە اللە جل جلالە پێنج دانە نوێژی لەسەر فەرز کردوون لە شەو و ڕۆژێکا نوێژەکانیان فێر بکە ئەگەر بەویش ئیقراریان کرد و جێبەجێیان کرد لە خۆیان ئەنجا بڕۆ بۆ زەکات ئیگنا کابرا نوێژ نەکا زەکاتی چی موشریکە تەوحیدی شکانوە زەکاتی چی ئەفەرمێ ئەو وەختە کە ئەو تەوحید و شەعائیرەیان هەبوو ئەو وەختە پێیان بڵێ اللە جل جلالە لە ناو ماڵ و سەروەت و سامانەکانتانا بە پێی جۆرەکانی بە بڕێکی دیاری کراو ماڵێکی دیاری کردووە کە ئەبێ لێتان بسێنرێ لە دەوڵەمەنەکانتان و بدرێتەوە بە فەقیرەکانتان نەک بە فەقیری کافر و موشریکەکان. ئەفەرمێ، ئەگەر لەوەشا گوێڕایەڵیان کردی ئیتر تۆ چاو نەبڕیتە ماڵ و سەروت سامانی خەڵک. یەعنی کابرا کە نوێژەکا و تەوحیدی هەیە و زەکات دەدا ئیتر تۆ چاو مەبڕەرە ماڵەکەی وەرە ئەوەمان بۆ بکە و ئەوەمان پێویستە و ئەوەمان بۆ بکڕەوە. کورە دەعوا ئەکەین و کورە ئەمە ئەکەین و تۆ وەرە پارەمان بەرێ و. نا. ئەفەرمێ و خۆت پارێزە لە دوعای کەسێک کە ستەمی لێ کراوە چونکە لە نێوان ئەو و نێوان ئەڵڵایە چی؟ حیجاب بوونی نییە یەکسەر دوعاکەی وەڵام ئەداتەوە ڕێگر بوونی نییە. فەرموودەی دواوە عن ابی سعید الخدری قال قال رسول اللە صلی اللە علیە وسلم لیس فیما دون خمس اواق صدقە ولا فیما دون خمس ذود صدقە ولا فیما دون خمسة اوسق اوسق صدقە. فەرمی رسول اللە صلی اللە علیە وسلم فەرموویەتی لەو دانەوێڵە و لەو بەروبوومانەیە کە هەتانە کەمتر لە پێنج وەثەق سەدەقەی نییە، کەمتر لە پێنج ئوقیە زەکاتی لەسەر نییە. تەبعەن ئەو پێوانانە هەر هەمووی کە بڵێین ئەچیتە سەر کیلۆ ئەکاتە 520 کیلۆ ئیتر لە هەر خواردنێک بێ جا هەندێکی بە ئۆقیە ئەپێورێ کە ئەوە دانەوێڵەیە، هەندێکی بە وەسەق ئەپێورێ کە ئەوە غەیری دانەوێڵەیە، خورما و مێو ژوانەیە و هەردووکیشیان لە کیلۆیا یەک شت ئەکەنەوە، هەر ئەوەندە ئەکەنەوە. فەرموودەی دوا فەرمی عن أبي هريرة أن رسول الله صلى الله عليه وسلم قال ليس على المسلم في عبده ولا فرسه صدقة. دوو شتی موسڵمانان زەکاتی تیا نییە، سەیارەکەی و کۆیلەکانی. یانی گەر 40 کۆیلەت هەبێ دانەیەکی نایەی بە زەکات، با هەر لەوێ بن کۆیلایەتی خۆیان کەن. ئەوسا وا بووە کۆیلە حسابی ماڵی بۆ کراوە، ئێستا نییە ئەوە. بەڵام ئەوەی کە شمولی ئەمڕۆکە سەیارەی خۆتە، ئەو کەسەی سەیارەی خۆی هەیە، بۆ نمونە دوو سەیارەی هەیە، یەکێکیان هاتوچۆی پێکا، یەکیان کەسابەتی پێکا، هیچیان زەکاتی ناکەوێ، هیچیان زەکاتی ناکەوێ مەگەر مەکائین بێ لە دەخلەکەی زەکات ئەکەوێ. یەگنا سەیارەی خۆیەتی و سەیارەی ئیشەکەیەتی ئەوە زەکاتی پێ ناکەوێ. وفي لفظ إلا زكاة الفطر في الرقيق مەگەر زەکاتی فیتڕ بێ کە ئەگەر کەسێک کۆیلە بێ ئەبێ لەبری ئەو زەکاتی فیتڕەکە بدەی. فەرموودەی دواوە عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال الأجماع جبار والبئر جبار والبئر جبار والمعدن جبار وفي الركاز الخمس. تەبعەن ئەمە باسی زەکاتی ماڵێک ئەدا کە لەژێر زەویە، باسمان نەکرد لە ئەسنافەکانی زەکاتە. ڕەکاز چییە؟ ڕەکاز هەر شتێکە کە لە ژێر زەویا دەریەکەی بەهۆی بیر لێدانەوە بێ دەری بکەی یاخود ئاسەوار بێ خۆ بگەڕی بەدوای بیدۆزیتەوە هی نەوەکانی پێشوو. هەر لە تەعریفی ڕەکازا فوقەها فەرموون بریتیە لە مال دفن فی زمن الجاهلیە، لە سەردەمی جاهیلیەتا خەڵک ماڵی ئەناشت لەگەڵ مردووەکەیا یان کرد بە ژێر خۆڵەوە، فەرمی ئەوەیە ئەمە زەکاتی ئەکەوێ وە ئەم فەرموودەیە چەنی دیاری کردووە؟ یەک لەسەر پێنجی. یانی تۆ ئەچی گۆڕێ هەڵەدەیتەوە باشە فەردێ پارەی ئاڵتونی تیایە فەردەکە ڕزیوە بەس هەر ئاڵتونەکە ماوەتە تەوزیعەکەی بەسەر پێنج بەشە یەک لەسەر پێنجەکەی لە گەردن تا ئەبێ بیدەی زەکات یاخود داهاتی ژێرزەوی دەرەکەی لە جێگایەکای کانێکت هەیە یاخود بیرە نەوتە شتێکی لەو بابەتەیە کەویتە سەری ئەبێ یەک لەسەر پێنجەکەی بکەی بە زەکات وەڵا هەموو هەموو یەخۆن و هیچی نایەن بە زەکات هەر میللەتەکە حسابی فەقیر وەژاریشی بۆ ناکەن بە زەکات بیەنێ هەر یەکسەر یەک لەسەر پێنجی داهاتی نەوتی ئەم وڵاتە سەرف کرێ بۆ میللەت باوەڕ ناکەم کێشەی بمێنێ باوەڕ ناکەم فەقیر بمێنێ هەر یەک لەسەر پێنجەکەی سەرف کرێ ئا بەڵام وەکو وتمان موشریک زەکات نایە ئاوایە. ئەفەرمێ والجبار الهدر الذی لا شیء علیه والعجماء الدابە. عجماء ئەڵێ بریتیە لە ئاژەڵی خۆتەوە زەکاتی تیا نییە. و جباریش ئەو ماڵەیە کە بە هەدەر چووە وەکو لە قەرزەکەیا باسمان کرد قەرزێکە فەوتاوە ئیتر تۆ بە تەمانی وەری بگریتەوەش زەکاتی لەسەر نییە. فەرموودەی داوە عن أبي هريرة رضي الله عنه قال بعث رسول الله صلى الله عليه وسلم عمر رضي الله عنه على الصدقة فقيل منع ابن جميل وخالد بن الوليد والعباس عم رسول الله صلى الله عليه وسلم فقال رسول الله صلى الله عليه وسلم ما ينقم ابن جميل إلا أن كان فقيرا فأغناه الله وأما خالد فإنكم تظلمون خالدا وقد احتبس أدراعه وأعتاده في سبيل الله وأما العباس فهي علي ومثلها ثم قال رسول الله صلى الله عليه وسلم يا عمر أما شعرت أن عم الرجل صنو أبيه. ئەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئیمامی عومەری نارد زەکات کۆکاتەوە لە خەڵکی لە مەکە و لە مەدینە سێ کەس ئامادە نەبوون زەکات بن یەکێکیان ئیبن جەمیلە یەکێکیشیان خالیدی کوڕی وەلیدە یەکێکیشیان عەباس ئیمامی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەم سێ کەسە یەکێکیان با بڵێین مەنعی زەکاتەکەی کرد کە ئیبن جەمیل بوو رسول اللە صلی اللە علیه وسلم فەرمووی بۆ زەکات نادا فەقیر بوو خوا دەوڵەمەنی کرد ئەبێ بیدا ئەوە ئەو لێیان وەرگرت بۆ خالیدیش ئەفەرمێ خالید ئێوە زوڵمی لێکەن خالید چی هەبوو تیجارەتی کرد بە چیەوە بە درع و شتی جەنگەوە بە شمشێر و قەڵغان و شتی جەنگەوە فەرمووی ئێوە زوڵمی لێکەن ئەو ماڵەی خالید ئێستە تیجارەتی پێوە ناکا هەمووی لای من داناوە کە جەنگمان کرد سەربازەکان بیبەستن لە پێناوی خوای پەروەردگار باشە ئەم فەرموودە عولەما ئەیکەن بە بەڵگە بۆ عروضی تیجارە زەکاتی لێکەوێ ئەڵێن خالید بۆیە نەیداوە لەبەرئەوەی وەقفی کردووە لە پێناوی سەرخستنی دینی ئەڵڵا موجاهیدین بەکاری بێن. خۆ گەر تیجارەتی پێوە کردایە ئەیکەوت یان نا؟ هەر ئەیکەوت. چونکە ئەفەرمێ خالید ئێوە زوڵمی لێکەن چونکە درعەکانی ئێسە وەقف کردووە بۆ پێ بۆ جیهاد لە پێناوی سەرخستنی دینەکەی ئەڵڵایە. خۆ گەر وەقفی نەکردایە بوایە بیدایە. ئەفەرمێ عەباسی کوڕی موتەلیبیش مامی منە من خۆم زەکاتەکەی ئەدەم. ئنجا ڕووەکاتە ئیمامی عومەر ئەفەرمێ تۆ نازانی مام بنەی باوکە بۆیە من خۆم زەکاتەکەی ئەدەم و هەقتان نەبێ بەسەریەوە. فەرموودەی کۆتایی ئەم بابە کە هێناویەتی عن عبد الله بن زيد بن عاصم قال لما أفاء الله على رسوله يوم حنين قسم في الناس وفي المؤلفة قلوبهم ولم يعط الأنصار شيئا فكأنهم وجدوا إذ لم يصبهم ما أصاب الناس فخطبهم فقال يا معشر الأنصار ألم أجدكم ضلالا فهداكم الله به وكنتم متفرقين فألفكم الله بي وعالة فأغناكم الله بي. كلما قال شيئا قالوا الله ورسوله أمن يا أمن. قال ما يمنعكم أن تجيبوا رسول الله صلى الله عليه وسلم؟ قالوا الله ورسوله أمن. قال لو شئتم لقلتم جئتنا كذا وكذا، ألا ترضون أن يذهب الناس بالشاة والبعير وتذهب بالنبي صلى الله عليه وسلم إلى رحالكم؟ ولولا الهجرة لكنت امرأ من الأنصار، ولو سلك الأنصار واديا وشعبا لسلكت وادي الأنصار وشعبها، والأنصار شعار والناس دثار، إنكم ستلقون بعدي أثرة فاصبروا حتى تلقوني على الحوض. عەبدوڵڵای کوڕی زەیدی کوڕی عاسم ئەفەرمێ کاتێک کە رسول اللە صلی اللە علیە وسلم لە جەنگی حونەینا لە هۆزەکانی ثەقیفی بردەوە غەنیمەتێکی زۆری دەست کەوت غەنیمەتەکەی دابەش کرد زۆربەی دا بەو کەسانەی کە تازە موسڵمان بووبوون و و دڵیان وابەستەی دینە بوو یەعنی مؤلفەتی قلوبهم. ئەفەرمێ ئەنساریەکان کە بینیان خۆیان هیچیان وەرنەگرتووە چونکە هیچی نەدا بەوان زۆربەی درا بەوانە ئەفەرمێ زۆریان پێ ناخۆش بوو. رسول اللە صلی اللە علیە وسلم پێی گەشتەوە کە پێیان ناخۆشە ئەفەرمێ هەستا لەناو خەڵکیا وتاری دا فەرمووی ئەی ئەنسارەکان ئێوە لە وێڵی و لە گومڕاییا نەبوون من هاتم و هیدایەتتان وەرگرت ئێوە دژ بە یەک نەبوون و دوو هۆز نەبوون چەند ساڵ بوو لە یەکتان ئەکوشت من هاتم و بەهۆی منەوە یەکتان گرت، ئێوە فەقیر نەبوون و من هاتم و بەهۆی منەوە دەوڵەمەند بوون، ئەفەرمێ لە هەمووی ئەنسارەکان ئەیانوت بەڕاستی وایە، شایەتیان ئەدا بە اللە کە ئەو شتانە هەمووی وایە. فەرمووی ئەی ئەی ئەنسارەکان ئێوە بۆ جوابم نایەنەوە، خۆ ئێوەش ئەتوانن پێم بڵێن تۆش بێکەس بوویت و ئێمە پشتیوانیمان کردی و سەرمان خستی و جێمان کردیتەوە و ئەفەرمێ هیچیان نەوت. یەعنی ئەنسار شەرمیان تیا بوو ئەو شتانەیان نەئەدایەوە بە ڕووی ڕسول اللە صلی اللە علیە وسلم. ئەفەرمێ کە بینی ڕسول اللە صلی اللە علیە وسلم ئەوە شەرم و ئەدەب و ڕێزی ئەوانە فەرمووی حەز ناکەن خەڵک مەڕ و ماڵات و سەروەت و سامان بەرێتەوە و ئێوەش ڕسول اللە لەگەڵ خۆتان بەرنەوە؟ فەرمووی هەموویان وتیان ڕازین ئێمە رسول اللە صلی اللە علیە وسلم لەگەڵ خۆمان بەرینەوە. ئێستا تۆ حەز دەکەی ئایفۆنێکی سیانزە بەریتەوە یاخود سەرۆکی وڵات؟ سەرۆکی وڵات بۆ چیە وایە؟ سوودی چییە؟ بەڕاستی یعنی هیچ سوودێکی نییە بگرە زەرەریشە بێیتەوە ماڵەوە بۆیە ئایفۆنە سیانزەکە هەڵگرە باشترە بۆ. بەڵام ئەمان هەموو دنیایان نەئەدا بە رسول اللە صلی اللە علیە وسلم وتی بەڵێ ئێمە حەزەکەین رسول اللە بەرینەوە و هیچ شتێکی دنیامان ناوێ پاشان رسول اللە صلی اللە علیە وسلم فەرمووی ئەگەر من موهاجیر نەبوومایە بۆ لای ئەنساریەکان حەزم ئەکرد خۆم پیاوێکی ئەنساری بم ئەوەنە ئەنساریەکان بەڕێز و بەشکۆن پاشان فەرمی سوێن بەخوا ئەگەر ئەنساریەکان شیوێک و دۆڵێ بگرن خەڵکیش هەمووی شیو و دۆڵێکی تر بگرێ من ئەچمە ئەو شیو و دۆڵەی ئەنساریەکان گرتویان. چونکە حەق و ڕاستی لای ئەوانە. پاشان فەرمووی، بەڕاستی ئەنسار دروشمە، شیعارە، یەعنی ڕێزلێگرتنیان و خۆشویستنی ئەنساریەکان چییە؟ لە دینە، آیة المنافق بغض الانصار و آیة المؤمن حب الانصار، لە دینە. ڕق لێبوونەوەی هاوەڵە ئەنساریەکان عەلامەتی چیە؟ نیفاق. خۆشویستنیان عەلامەتی چیە؟ ئیمان. پاشان فەرمووی وە خەڵکیشی تر هەمووی شوێنکەوتەی ئێوەیە بەدوا ئێوەیە دین وەرەگرێ وە ئێوە دوای من ناڕەحەتی زۆر ئەبینن بەڵام سەبر بگرن هەتاوەکو پێمەگەنەوە. ئەوە بابی زەکاتی تەواو کرد دوو فەرموودەی هێناوە لە بابی سەدەقەی فیتڕە کە تەفسیریشمان کرد لە ئەسنای دەرسەکەیا بەس یەکەینەوە بە کوردی. ئەفەرمێ عن عبد اللە بن عمر قال.